وەک دەوترێ سەگ و پشیلە دانولەیان پێکەوە ناکوڵێ، بەڵام سەباح ئەم دوو ئاژەڵەی کردووەتە هاوڕێ. سەباح کە گەنجێکی شوانکارەی گەرمیانییە، بێدڵی ئەو سەگ و پشیلانە ناکات کە لە دەوری ماڵەکەی کۆبوونەتەوە و ڕۆژانە بایەخیان پێدەدات. پشیلەکانم ئاورد و سەگەکان زۆر پەلاماریانەدا یعنی تر لە حەرکویا پشیلیانە بینی وەبان دیوارەکان شۆن سەگەکان لە خوارەوە خەریک و شێتە بوون بۆی وردە وردە وا ڕام هاوردن خواردنم بۆ پشیلەکان داکرد سەگەکان هاتن لێیانە خوارد سەگەکان پەلاماری پشیلەکانەدا یەک دوو جار تێمە خوڕین ئیتر وازیان هاورد ئەیان زانی مەسەلا خاوەن ماڵ قینی لێتی عەزیەتی بدەن وەیە کۆنانیان ئەخوارد و زۆر ئەحتیادی. سەباح ڕۆژانە کاتێک مەڕەکانی بۆ دەشت و دەر دەبات، پشیلەکان شوێنی دەکەون، بەڵام وەک خۆی دەڵێت، ئەمڕۆ پشیلەکان تێرن و زۆر نایەن بەدەمیەوە. پشیلەکان لە تەنیشتی سەباح هەست بە ئەمان دەکەن، بۆیە کاتێک سەباح لای مەڕەکانیەتی، پشیلەکانیش بە دەوروبەریدا دێن و دەچن. حەیوانەکان دەرەکەم بۆ دەشت هەم پشیلەکان هەم سەگەکان وە دواما تێن یعنی تر هەر بۆ بێتاقەتی خۆیان تێن ئەگەڕێن لەو ناوا سوڕە خۆن بانیانەکەم تێشیانە خوڕم بگەڕێنەوە بۆ ماڵ یەکسەر خۆیان ئەگەڕێنەوە بۆ ماڵ نایەنەوە دوامە ئەگەر بانیان کەم خۆیان تێنەوە دوامە هەتا ئێوارە منالمەوە دەشتە دوایی لە تەک منە یا لە تەک حیوانەکانە ئەمانیش تێنەوە خۆیان بۆ خۆیان تێنەوە لە ماڵا ئیسراحەتی خۆیانەکەن و تەواو. وەک چۆن سەگ و پشیلە لە سەباح دانابڕێن، سەباحیش هاوشێوەی مەڕەکانی پارێزگاری لە سەگ و پشیلەکان دەکات. حەیوانەکان لە هەر شوێنێکا مەڕێکیان لێ جێ بمێنێ ئەو سەگە جێ ئەمێنێ وە دیاری ئەو مەڕەوە ئیلا ئەیتێرێتەوە بۆ ماڵ نایەڵێ بەرەو هیچ کوێ بڕوا ئەم سەگە بازگە ئەوەیان وەک کەم تێ بۆ لای حەیوانەکان بەس ئەمەیان بڕۆ لەو دەشتە حەیوانەکان جێ بێڵە ئەو سەگە لە لایانە وە دەوریانا سوڕ ئەخوا و نایەڵێ حیچ کەسێ بڕواتە دەوری حەیوانەکانا و خۆی لە تەک حەیوانەکانا تێتۆ. سەباح وەک خۆی دەڵێت، بەردەوام ژمارەی سەگ و پشیلەکانی دەوروبەری ماڵەکەی زیاد دەکات، بەڵام ئەو ڕۆژانە گۆشت و خۆراکیان بۆ دابین دەکات و ڕێگە نادات برسی بن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.